بێگومان ئامادەکاری خوێندکاران بۆ خوێندن لە هەر قۆناغێکدا گرنگی و تایبەتی خۆی، جا ئێستاش لە هەفتەی داهاتوو کە دەچینە ناو کاتی زێڕینەوە و کاتی کۆتایی و دەستپێکی تاقیکردنەوەکانەوە، بێگومان ئەمە خۆی سترێس و دڵەڕاوکێک بۆ قوتابیان وەروا خێزانەکانیشان دروست ئەکات و وا ئەکات کە لەوانەیە نەتوان بە باشی خۆیان ئامادە بکەن. جا ئێمە گفتوگۆ دەکەین لەسەر ئەوەی کە چۆن قوتابیان بتوانن خۆیان ئامادە بکەن و خشتە و پلانێکی باش دابنێن، وەروەها لەگەڵیشیدا خێزانەکان دەتوانن چۆن هاوکاری خوێندکار و قوتابیەکانیان بن بۆ ئەوەی هەم لە لایەنی دەروونیەوە بتوانن ئەو سترێس و دڵەڕاوکێی هەیانە بۆیان کەم بکەن و هەمیش بتوانن کە کەشێکی گونجاویان بۆ ئامادە بکەن لەوەی کە بتوانن خوێندکارەکان و قوتابیەکانیان بە شێوازێکی باش خۆیان ئامادە بکەن. گفتوگۆی ئەم بابەتە دەکەین ئێمە بە میوانداری ئالان عەلی، توێژەری کۆمەڵایەتی کە لە ستۆدیەکانمان لە هەولێرەوە لەگەڵمان دەبێت. سڵاوت لەبێت مامۆستا، ئەم کاتت باش، سپاس دەکەین کە لەگەڵمانایت. با لەوە دەست پێ بکەم بزانم ئایا پێویستە خوێندکاران چۆن خۆیان ئامادە بکەن و چۆن کات و پلان دابنێن و گرنگترین خاڵ کە خوێندکار پێویستە بۆ ئامادەکاری بۆ تاقیکردنەوە پەیڕەوی بکات چ خاڵێکە؟ بە ناوی خوای گەورە و میرەبان. زۆر سپاس، خۆشحاڵم، سپاس بۆ دەرفەتە. بە نیسبەت بابەتی نزیککردنەوەی نزیکبوونەوەی تاقیکردنەوەکان و قوتابیان و خوێندکاران چۆنەتی خۆیان ئامادە بکەن، بەڕاستەکەی زۆر لەسەر ئەم بابەتە زۆر جار قسەمان کردووە ساڵانی تر، بەڵام ئەم ساڵ زۆر جیاوازە لە ساڵانی تر، لەبەرەوەی کە هەم ژینگەکەی، هەم بابەتە گرفتە کۆمەڵایەتی و کێشە سیاسیەکان و هەتا بگرە ئەو شەڕ و شۆڕەی کە لە ناوچەکە هەیە، بەداخەوە کە ئەو پریشکەش بەر ئێمەش کەوتووە، ئەمە وای کردووە فشارێکی زۆر، دڵەڕاوکێیەکی زۆر لەسەر هەموو تاکێکی کورد دروست بێ، بە تایبەتیش قوتابیان و خوێندکاران کە خۆتانەزان لە وەرزی دووەمەوە تاقیکردنەوەکان یاخود خوێندن بە شێوازێکی پچڕ پچڕ بووە و باش نەبووە و ئەمە کاریگەری دەروونی خراپ لەسەر قوتابی دروستەکە، خاستەن بە تایبەتی قوتابیانی قۆناخە کۆتایەکان، قۆناخی پۆلی دوانزەی ئامادەیی. بەڵام ئێمە ئەبێ ئەم بابەتانە بە هاوکاری خێزانەکان و مامۆستایان و توێژەرانی کۆمەڵایەتی ئەم فشارە زۆرانەی لەسەر قوتابی و خوێندکارانە کەمی بکەینەوە، بۆ ئەوەی کە بتوانن بە شێوازێکی باش سەرکەوتوو بن، بۆ ئەوەی کە بتوانن نمرەیەکی باش بەدەست بێنن، بۆ ئەوەی کە بتوانن قۆناغەکەی خوێندنیان بە سەرکەوتووی بپەڕێننەوە. ئەمە ئامادەکردن ئامادەکاریی باشیەوێ بۆ ئەوەی کە قوتابی ئەگەر بیەوێت سەرکەوتوو بێت ئەبێ ئامادەکاری بۆ بکا و ئامادەکاریە چ لە خودی خۆیەوە بێ، چ لە قوتابخانەوە بێ، چ لە خێزانیشەوە بێ، ئەمە هەمانە هەمووی کاریگەری ڕاستەوخۆی بەسەر قوتابیەکەوە دروستە بێ. پێش هەموو شتێ قوتابی پێویستە بۆ خۆی ئامادەکاری بۆ خۆی بکات بۆ ئەوەی کە بتوانێ سەرکەوتوو بێ، پێویستە خەوی باشی هەبێ، پێویستە ژینگەیەکی ئارامی هەبێ، پێویستە پێداچوونەوەی وانەکان بەڕاستی کاریگەریەکی زۆری هەیە لەسەرەوەی کە بتوانێت سەرکەوتوو بێ. بۆیە زۆر جار هەیە کە ئێمە لە قوتابیان و خوێندکاران ئەوانەی خاستن بە تایبەتی زوو بێتاقەتە بن لە خوێندن، یاخود تاقەتیان نەچێ، یاخود دوورەکەونەوە، بۆی زۆر جار پێشنیاریان بۆکەین ئەڵێنەوە تەکنیکێک هەیە، تەکنیکی پۆمۆدۆرۆ، کە زۆر زۆر گرنگە. بۆ نمونە تۆ 25 دقە سەعیەکەی، 5 دقە کاتی سراحەت بە خۆدانی، ئەتوانی بە گوێرەی ژینگەی سەعیکردنەکەی خۆش گۆڕانکاری لەم تەکنیکە بکەی کە بۆ ئەوەی کە قوتابیان و خوێندکاران سوودی لێ ببینن. لە هەمان کاتە پێویستە خەوی باشی هەبێ و قوتابیە پێویستە خواردنی باشی هەبێ، پێویستە ژینگەیەکی لەباری هەبێ، ئەمانە هەمووی کاریگەری هەیە. لە قوتابخانەش پێویستە مامۆستایان و توێژەران و ژینگەی قوتابخانە لەبار بێ بۆ ئەوەی کە هەم قوتابیان و هەم خوێندکاران بتوانن لەو ژینگەیە بە شێوازێکی ئارام و بە شێوازێکی سەرکەوتوانە خوێندنی خۆیان بکەن. یەینە سەر کاریگەری خێزان کە بەداخەوە زۆر جار ئێمە گلەیی لە خێزانەکانەکەین کە زۆربەی جار لەلایەن قوتابیان و خوێندکارانمانەوە ڕوبەڕووی ئەم حاڵەتە بینەوە کە بەداخەوە کاتێک یێتە سەر تاقیکردنەوە و خۆ ئامادەکردن بۆ تاقیکردنەوەکان، پێویستە خێزانەکانیش بە تایبەتی دایک و باوکەکان ئامادەکاریی باش بکەن بۆ ژینگەی خێزانی. ئەو ماڵە، لەبەر ئەوەی کە زۆر سەردان و میوانی کەم کەنەوە، بەڕاستیەکەی هەتا بە شێوازی بەکارهێنانی مۆبایل و تەلەفیزۆن و بابەتی social media لە خێزانیشە، بۆ ئەوەی کە تۆ ئەگەر مناڵەکە سەیری تۆکە کەمت کردەوە و لە هەمان کاتا بۆ ئەوەی کە بتوانی قوتابیەکی سەرکەوتوەکەت خوێندکارەکەت سەرکەوتوو بێ لە وانەکانیا ئەبێ ئەو ژینگەی جەوێکی وا لەبار دروست کەی بۆ قوتابیان و خوێندکاران خاستەن دایک و باوک کاریگەریەکی زۆر باشیان هەیە نەک ئەوەی کە بڵێ کاکە بیکەیتە ژوورێک و بڵێ بڕۆ بە خۆت سەعی بکە و بە ئارەزووی خۆت تۆش لێرە تەلەڤیزیۆن ئاخر سەوتی گۆرانی و میوان و هەموو شێوازە لە شێوازەکان ئامادەکاری خۆشی و پێکەوە کۆبوونەوە لەو لاشەوە قوتابیەک دانیشتبێت بێوێ بخوێنێت بە دڵنیاییەوە مێشکی لەسەر کۆبوونەوەکە بێ مێشکی لەلای ئەو کۆبوونەوە خێزانیا بێ کە لە ماڵەکەی خۆیان ئەنجام درا بۆیە گرنگە ئێمە وەکو خێزان وەکو قوتابخانە وەکو دایک و باوک وەکو مامۆستایان و توێژەرانی کۆمەڵایەتی ڕەچاوی ئەم خاڵانە بکەین بۆ ئەوەی کە بتوانین قوتابیەکانمان خوێندکارەکانمان سەرکەوتن بەدەست بێنن هەم لە خوێندن و هەم لە تەواوی ژیانیانە. مامۆستا ئەو پرسیارە بکەین کە ئێستا ئەزانین ینی تاقیکردنەوەیەک بۆ تاقیکردنەوەیەک جیاوازی و تایبەتمەندی خۆی هەیە ئەم تاقیکردنەوەی کاکرێکی کۆتایی ساڵەکەیە و تاقیکردنەوەیەکی هەستیارە جا تا چەندێک گرنگە ئەگەر خوێندکارێک پێشتر وانەکانی پشتگوێ خستبێ ئەوە لە ئێستاوە بە پلانێکی ورد پێش تاقیکردنەوەکان پلانێکی هەبێ و کۆششێکی باش بکا بۆی کە ئەو ماندووبوونەی هەی بۆ پێشتر بەزایە نەچێت و نمرێکی باش بەدەست بێنێ تاقیکردنەوەکانە. بەڵێ بە دڵنیاییەوە ئەمە هەموو کات بە قوتابیان و خوێندکارانی خۆمانمان وتووە تۆ لەوە چێ لە قۆناخێ لە قۆناخەکان لەوە چێ لە سەرەتای دەوامە لەوە چێ لە وەرزی یەکەما نەتوانی بێ سەرکەوتوو بێ بار هۆکارێک بوو بێ ئێستا ئەتوانی بە پلانێکی باشتر بە پلانێکی گونجاوتر بە پلانێکی سەرکەوتووتر بیتە مەدان و خوێندنی خۆت و بە ئامادەکارێکی باشەوە بتوانی سەرکەوتوو بی. تەبعەن بەداخەوە قوتابیانی ئێمە خوێندکارانی ئێمە کاتێک لە چەند وانەیەک ناتوانێت سەرکەوتوو بێ ئیتر ئەو بەس تەنها ئەو چەند وانەیە بینێ ئەو بۆ خۆی پرسیار لە خۆی ناکە من توانیومە لە 12 وانە هەشتی سەرکەوتوو بووم دەی سەرکەوتوو بم دوانم ماوەتەوە سیانم ماوەتەوە ئەو یەت بەس سیانەکە ئابینێ بۆیە زۆر جار ئەم سێوانەیە لێ خۆیەکە بە گرفتێکی گەورە و ناشتوانێت سەرکەوتوو بێ. بۆیە تۆ کە بڕیارێک ئەیەی بۆ نمونە جاری وایە ئەڵێی ئەم بابەتە ناتوانم مێشکت وەری ناگرێت چونکە بۆ خۆت بڕیارت داوە بەڵام پێویستە قوتابیان و خوێندکاران بەرنامە ڕێژێکی وردیان هەبێ وەکو پێشتر باسم کرد پلانیان هەبێ کاتی خەویان دیاری بکەن کاتی خواردنیان دیاری بکەن بەداخەوە جارێکیش هەر لەم کەناڵە بەڕێزەیەوە باسم کردووە قوتابیانی ئێمە خوێندکارانی ئێمە کاتێک ئەیانەوێت سەعی بکەنیەت تا دووی شەو و سێ شەو دانیشە کە ئەمە بەڕاستی هەڵەیە لەبەرەوەی کە مێشک ماندووە و توانایی تۆ لە لەوەچێ لە بەیانیانە لە قوتابخانە بووبێتی دوای ئەوە یتەوە ماڵەوە ماندویت گرفتی ماڵەوە خواردن ناتوانی بخەوی دیسان یتە سەر سەعیکردن هی تا دووی شەو و سێ شەو تەبان ئەمە مێشک ماندووە و لە پاڵ ئەمەشا کە مێشک ماندووە یەت لە کاتی دوانزەی شەوە تەشتە چپسێک و دەبە بیپسێکی داناوە و سەعیشەکە جار بەجار قومێکی بیپسی و چپسیش ئەخوا وەزانێ ئەمە کە نازانێ کاریگەرێکی چەند خراپی لەسەر دروستەکە من کارم بەوە نییە ئایا ئەم شتانە لە ڕووی بابەتیەوە چەند خراپن بۆ تەندروستی بەڵام بابەتەکە ئەوەیە تۆ پێویست بە ئارامی مێشکە ئێمە چی بکەین چۆن مێشکمان ئارام بکەینەوە مێشکمان ئارام نابێتەوە لە دوانزەی شەوە ئێمە کاتێک کە بچین شتێک بخۆین تەبعەن بۆ هەرسکردنی ئەم بابەتانە تۆ ئەخەوی بەڵام مێشک ناخەوێ پێویستە و مێشکە ئیعازەیە لەبەرەوەی کە پێویستە بۆی ئەم مادانی کە خواردە هەرس بکرێت بۆیە بێ بزانی هەتا خواردنەوەی ئاوی زۆر ئەو خواردنەوە زیادە ڕۆیی کاریگەری خراپی لەسەر دروستەکە زۆر جار هەیە قوتابی خوێندکاریەت ئەبینی دەڵێ مامۆستا من 10 سەعاتیش خەوتوم بەس دەموچاوی هەر خەواڵوە تەبان ئەمە مێشکی نەخەوتووە بەس تەنها بە جسم خەوتووە لەبەرەوەی خەوی مەزبوط نییە لەبەرەوەی خواردنی مەزبوط نییە لەبەرەوەی خواردنی تەندروست نییە لەبەرەوەی کاتی خواردنەکەی گونجاو نەبووە ئەمە هەمووی کاریگەری دروستەکە بۆیە پێویستە قوتابیان و خوێندکاران پلانێکی تۆکمە دابنێن خاستان بۆ ئەم وەرزە کە کۆتا وەرزە لەبەرەوەی کە ئیتر کۆتا بەڵام ئێمە خولی دووەمیشمانە مێنێ بەڵام وەکو وەرزەکە کۆتا. تاقیکردنەوەی وەرزی دووەمە. پێویستە بە پلانێکی تۆکمەوە خۆیان ئامادە بکەن و ژینگەیەکی لەبار بۆ خۆیان دروستکەن و هەوڵ نەدەن فشارێکی زۆر لەسەر دەروونی خۆیان دروستکەن چونکە زۆر جار ئێمە خۆمان وا لە خۆمانەکەین فشار لەسەر خۆمان دروستکەین و وەکو خۆمان و وەکو خێزانیش وەکو قوتابخانەش ئەمە زۆر جارە بینین مامۆستایانی بەڕێز لەگەڵ ڕێزم بۆیان بۆ نمونە فشارێکی زۆر لەسەر قوتابی دروستەکە نمونەکەمان بەچی بێنینەوە بۆ نمونە وات لێکام مادەیە زۆر قورسە پێویستە بخوا مادەکە ڕاستە قورسە بەڵام تۆ نابێ بە فشارێکی زۆر لەسەر قوتابیەکە دروستی بکەیت لە ماڵەوە بە هەمان شێواز ئەبینین لەو social media یە کورتە ڤیدیۆ شتی وا بڵاو بۆتەوە کە ناتوانێت قوتابیەکە بۆ نمونە بڵێ قومە ئاوێکی ژە خۆم ناکرێت تۆ خوێندنت هەیە بێ بڕۆی دابنیشی بخوێنی یا نابێت لەسەر کتێبەکە هەڵبگری ئەمە وات لێکا فشارت بۆ دروستەکە ئەم فشارە دەرونیە وات لێیەکا ڕێژەی کۆرتیزۆل لە خوێندا بەرز بێتەوە و کاتە سەرەنجام بۆ زۆر تووڕەبوون و دڵەڕاوکێ کە ڕامانەکێشێ بۆ ئەم بابەتانە. بۆیە ئەبێ هەم قوتابیان و خوێندکاران هەم دایک و باوکان خێزانەکان ژینگەیەکی ئارام و لەبار و بۆی کە بتوانن قوتابیان سەرکەوتوو بن ئەمە بابەتێکی زۆر گرنگە بە ڕاستیەکەی. ئەگەر لە قوتابخانەش ئەم ژینگەیە دەست نەکەو لە دەرەوە بەڵام پێویستە لە خێزانەکان لە لە ماڵەوە ئەم ژینگەیە دەست بکەوێت لەبار بێ بۆ ئەوەی کە زۆر جار هەیە خێزان هەیە قوتابیەک دوان سیان چواری هەیە پێویستە کار لەسەرەوە بکە ژینگەکە ژینگەیەکی ئارامیان بۆ دروست بکە چونکە خوێندن ئەو پلانەی کە دای ئەنێیت تۆ پێویستە پێداچوونەوە بە پلانەکەی خۆشتا بکەیت کاتێک سەیرەکەی قوتابیەک ئەخوێنێ بەڵام لەو لاوە ژوورێکی ڕازانۆتەوە مێشکی بۆ بابەتی ژوورەکە ڕۆ ڕەنگا و ڕەنگەکە یاخود هەر بابەتی یاخود لە ڕێی مۆبایلەکەیەوە دایمە خەتەکەی کراوەیە و نامەی بۆیەت و ئەمە هەمووی کاریگەری پچڕانە پچڕان دروستەکە ئەم پچڕانەوەکە کاریگەری خراپ دروستەکە و لە هەمان کاتیشا خێزانیش بە هەمان شێواز پێویستە لە ڕووی social media و خەتی ئەتەرنێت وەم بابەتانە گرنگی پێ بدەن ئەم ماوەیە بۆی کە بتوانن قوتابیەکانیان سەرکەوتوو بن لە خوێندن. زۆر باشە مامۆستا ئالان تا چەندێک گرنگە خوێندکاران گرنگی بە لایەنی دەرونی خۆیان بدەن وەکو ئەوەی کە باست کرد بارودۆخێکی دەرونی ڕویان تێ ئەکات چۆن بتوان ئەم بارودۆخە دەرونیە تێبپەڕن و خۆیان ئارام بکەنەوە وە ڕۆڵی دایک و باوک لەم نێوەندەیشدا ئەبێت چۆن بێت؟ بەڵێ بەداخەوە زۆر جار قوتابیان و خوێندکارانمان کە وەکو وتم بۆ خۆیان فشاری دەرونی گرفتی دەرونی بۆ خۆیان دروستەکان خاستان بۆ نمونە لە مادەیەکە لەم شەوانە لە قرتاسەیەک بووم قوتابیەک هات کچێک بوو لەگەڵ براکەیە قوتابی پۆلی دوانزە بوو داوای ئەو مەرزەمەی کە لە بازاڕایەوەی مامۆستا فلانەوەی مامۆستا فلانە داوای مامۆستایەکی کرد تەبان وش هەروە پرسیارێکم لێکردم چەند دانت هەیە پۆلی دوانزە ناوی چەند مامۆستایەکی برد ئەوە ئەمە بۆ خۆی ئەمە فشارە ئەمە فشارێکی زۆر زۆر کاریگەری خراپ لەسەر دروستەکە تۆ کتێبێکت لەبەردەستایە ئەم پەرتوکە مادەکەی هەموو بە تەواوەتی تیایەیت هی مامۆستا فڵانە یەنی لەبەردەستت دایەنێی پەرتوکەکەی خۆت یەنی دەفتەری قوتابخانە کە مامۆستا دەرسی شەرح کردووە مامۆستاکەی تر یەنی ئەوی تر یەنی پەڕێ لەم هەڵێیتەوە پەڕێ لەو هەڵێیتەوە ئەمە هەمووی فشارە بۆ خۆ دروستیەکەی بەداخەوە ئەبێ ئێمە واز لەم بابەتانە بێنین ئەبێ ئێمە بینە سەر مادەکەی خۆمان کتابەکەی خۆمان پەرتوکەکەی خۆمان لەگەڵ ڕێزم بۆ مامۆستایانەوانی کە ئەو بابەتانیان داناوە کورتیان کردوتەوە شیان کردوتەوە بەڵام زۆر جار کاریگەری خراپ بۆ نمونە من هاوڕێ قوتابیەکم هەیە تەلەفۆنی بۆکەم ئەڵێم مەرزەمەی فلانمە بوو توانیم سەرکەوتوو بووم دەرەجەی تەواوم تیا هێنا ئیتر وا لە منەکە ئەبێ من بڕۆم خێرا ئەو مەرزەمەی و مامۆستا بێنم بۆیە ئەمانە فشاری دەرونی زۆر خراپ لەسەر قوتابی دروست دەکەن و لە هەمان کاتە قوتابی ئەبێ وەکو وتم پلانی هەبێ پلانی خوێندنی هەبێ ئەگەر پلانت هەبوو لە چ کاتێکە ئەخوێنی لە چ کاتێکە ئیسراحەتەکەی لە چ کاتێکە ئەخەوی لە چ کاتێکە ئەخۆی و لە چ کاتێکە ئەم مادەیە عەفوەن ئامادە ئەکەی بۆ نمونە ئێمە نیو سعات مادەیەک ئەخوێنین نیو سعات تر مادەیەک نیو ئەمە هەمووی کاریگەری خراپ دروست دەکا ئەبێت تۆ بە تەواوەتی خۆت ئامادەکەی بۆ مادەیەک مادەکە تەواو کە ئینجا بچیتە سەر مادەیەکی تر ئەمە وەکو قوتابی وەکو خێزانیش وەکو وتم پێویستە خێزان هاوکار بێت لە کەمکردنەوەی ئەم فشارانە و لە دروستکردنی ژینگەی لەبار لە دروستکردنی جەوی ئارام و بۆ ئەوەی کە قوتابیەکە ئەو پێویستیانەی هەیەی تۆ هاوکاری بی ئەو پرسیارانەی کە لێ دەکا بۆ ئەوەی کە بتوانێت بە شێوازێکی سەرکەوتوو زۆر جار هەیە لەگەڵ ڕێزم ئەمەش ناهەقی نییە دایک و باوکەی خلۆچە خوێنەواری نەبێ لەوچە زانیاری نەبێ کاتێ قوتابەکەی پرسیارێکی لەکە. تووڕە بێ ئەڵێ پەیوەندی بە منەوە نیە من نایزانم معلوماتی ئەوم نییە. بەڵام ئەگەر معلوماتیشت نەبێت تۆ پێویستە بە شێوازێکی تەندروست مامەڵەی لەگەڵا بکەی بۆ ئەوەی کە کە ئەو پرسیارەکەت لەکە نایزانێت تۆش ئەوەنێتی گرفتی بۆ دروست نەکەیت و لی دوورکەوێتەوە. بۆیە پێویستە ئێمە چالاکی مێشکمان ئەو شتانی کە بۆ مێشک زەرورە کاری لەسەر بکەین. چونکە لە کۆتاییە ئێمە کە باسی خوێندن و پلان و سەرکەوتنەکەین هەموو لە ئەگەڕێتەوە بۆ مێشکمان. ئەگەر مێشکمان ژینگەیەکی ئارام و تەندروستی هەبێ بە دڵنیاییەوە توانیت سەرکەوتوو بی، چونکە تۆ ئەو بابەتەی کە ئەیخوێنیت پێویستە مێشکت وەری بگرێ، پێویستە کۆنترۆڵی کەی لایەن مێشکتەوە. بەڵام ئەگەر تۆ کاتی خەوت خەوت گونجاو نەبێ و خوێندنەکەت گونجاو نەبێت و خواردنەکەت گونجاو نەبێت، ڕێکخستنەکەت گونجاو نەبێ، تەبان بە دڵنیایەوە مێشکت ماندووە بێ. من هەموو جارێ بە قوتابیەکانی خۆم ئەڵێم وەرە تۆ لە دوای دوانزەی شەو بڕۆ پەرتوکێک بخوێنەرەوانێ، بەدەر لە بابەتی خوێندنەکەی خۆت، بەیانی وەرە پرسیار لە خۆت بکە بزانە چی لەو پەرتوکە فێر بووی، بە دڵنیایەوە هیچ فێر نەبووی، چونکە لەبەرئەوەی توانای وەرگرتنی مێشکت کەمە بێتەوە لەو کاتانە، مێشک ماندووە. ئێمە پێویستە ئیسراحەتێکی باش بە مێشکمان بکەین و وەرزشی پێ بکەین، کە زۆر جار بەداخەوە ما زۆر کەس هەیە لە چۆن یعنی تەکنیکەکە تەکنیکەکە بۆ ئەوەی کە بتوانێت سەرکەوتوو بێ بۆ خۆی پێویستە لە بەردەمیا بێ، یاخود هەموو جارێک ئەڵێم قوتابیان و خوێندکارانی ئێمە لە هەموو ماڵێکمانە ئێستا ئەم بابەتە زۆر لەگەڵ قوتابیانی خۆم باسەکەی سفرێکی سەفەریمان هەیە، ئەڵێ مامۆستا من شتێکم نییە لەسەری بنووسم، وەرە بە دوو تیپ پارچە سفرەیەک بە لا دیوارێکی ژوورەکەی خۆتا هەڵبواسە و و پلانەکانی خۆتی لەسەر بنووسە، ئەمڕۆ ئەتەوێت چی جێبەجێکەی، گەر جێبەجێت نەکرد هۆکارەکەشی بنووسە، بە دڵنیاییەوە توانی سەرکەوتوو بی، کە ئەمەش بە دڵنیاییەوە گەر خێزان هاوکار بێ. ئومێدەکەین هەموو خێزانەکان هاوکار بن بۆ ئەوەی کە بتوانن قوتابیەکانیان سەرکەوتوو بن و هەم لە قوتابخانەش ڕێنمایی کاری پەروەردەیی و توێژەرە کۆمەڵایەتیەکان و مامۆستایان لە ڕێی سیمینار و لە ڕێی ئەو بینینانەی کە قوتابیان و خوێندکاران ئەبینن شیکردنەوەیان و خۆت هاوکاریکردنیان بۆی کە بتوانن سەرکەوتوو بن. مامۆستا ئێمە پۆلی نۆمان هەیە لەگەڵ پۆلی دوانزەکان کەوان تاقیکردنەوەی وزاریان هەیە خۆ ئامادەکردنی ئەوان ئەبێ چۆن بێ و تا چەندێک ینی گرنگە بۆ ئەوان کە جیاواز لە هەر قۆناغەکانی تر بتوانن کۆشی خۆیان بکەن زۆر جار ترس و دڵەڕاوکێکیان لا دروست ئەبێ کەوان لێ دەکات نەتوان وەکو پێویست من لە تاقیکردنەوەکانە بە تایبەتی پۆلی دوانزەکان کە وا لە دوانزە دەڕوان کەمەیەک لاکەرەوەی و ئیتر داهاتوی ئەوان لەسەر ئەوە بنیات ئەمرێ. بەڵێ بۆ خۆی بە دڵنیاییەوە پۆلی دوانزە گرنگە لەبەرەوەی کە لە وڵاتی ئێمە نمرەکەت شوێنەکە دیاریەکە کاتێک کە نمرەکەم شوێنەکەی دیاری کرد طبعا ئەوە ئەو بابەتە بێتە بابەتێکی سەرەکی گرنگ بەڵام بەداخەوە ئێمە هەم خێزانەکان هەم قوتابخانە هەمومان ئەم بابەتەمان زۆر زۆر گەورە کردووە وەکو وێنەکەمان زۆر گەورە کردووە لە بەرچاوی قوتابیان و خوێندکارانە کە شتێکی یعنی بە بابەتێ بە لایەنە سلبیەکەی نەک بە لایەنە ئیجابەکەی بە دڵنیاییەوە ئێمە پێویستە بۆ قوتابیان و خوێندکارانمان شی بکەینەوە ڕێنماییان بکەین پۆلی دوانزە گرنگە مستەقبەلی تۆی لەسەرە و لە داهاتووە ڕێچکەی ژیانی تۆ دیاریەکە تۆ لە چ شێوازێک بە چ شێوازێک هەڵبژێری لە کوێ خوێنیت ئەمە وەکو وتم نمرەکە دیارەکە کە نمرە دیاری کرد شێوازی خوێندنەکەش دیارەکە بەڵام ئەگەر ئێمە بە ڕێنمایەکی باش بە تەندروستێکی باش ڕێنمایی قوتابیانی خۆمان بکەین خاستە قوتابیانی پۆلی دوانزە بە دڵنیاییەوە ئەوانیش دەتوانن تووشی ئەو دڵەڕاوکێیە نەبن دوورکەونەوە لەو دڵەڕاوکێی کە هەیانە بۆ نمونە لە ئێستەوە بڕیارەدا وەڵام مامۆستا ئێستا بۆ نمونە چ ڕۆژ لە بەردەستیانە چ ڕۆژ کەمە ئەو خێرا بڕیارەکەی خۆیان چ ڕۆژ کەمە ناتوانم سەرکەوتوو بم نەخێر تۆ وەرە خێرا پۆلێنی دەرسەکان بکە و وەرە پلانێک دابنێ بۆ چ ڕۆژە دابەشی کە بەسەر چ ڕۆژەکە پلانی خۆت جێبەجێ بکە مەیە باسی ئەوکەی بڵێ ئەمە کەمە لێرە فریاکەوم لێرە فریا ناکەوم بە دڵنیاییەوە گەر تۆ لە هەوڵ بدەیت دەست بە پلانەکەی خۆت بکەیت و بەردەوام بیت ئەتوانی سەرکەوتوو بی بۆیە گرنگە پۆلی دوانزە هەم مامۆستایان ئەم نەبنە بابەتێک لە گەورەکردن یاخود هۆکارێک بۆ ئەوەی کە نەتوانێت قوتابی سەرکەوتوو بێ ئەو دەرسە گرنگە ها زۆر جار ئەگەر ڕێزم بە مامۆستایان پێڵێ دوایی نەڵێ لە قای تاقیکردنەوە ئەو بابەتەوە زۆر جار تۆ وات لێکە گرنگ ئەو بابەتە فشارە بۆ دروستەکە کە شتێک فشاری بۆ دروست کردی گرفتی دەرونیت بۆ دروستەکە. قوتابیان و خوێندکاران بابەتەکەمان گرنگە و 100% ئەم بابەتە لەوە چێت لە وزاری بێتەوە و پێویستە خۆتی بۆ ئامادەکەی پێویستە نمونەی باشی بۆ ئامادەکەی پێویستە بەدواچوونی زیاتری بۆ بکەی پرسیاری زیاتری بۆ بکەی تۆ توانی بە شێوازێکی تەکنیکێکی جیاوازتر. قوتابی خوێندکارەکە تێبگەینی نەک ئەوەی کە شتێکی دێوێکی لە بەردەما دروستکەیت و بڵێ ئەمە پۆلی دوانزە بەم شێوازەیە. بە دڵنیاییەوە هەمومان نەزانین پۆلی دوانزە گرنگە لەبەرەوەی کە وەکو وتم نمرەیە، نمرەش کۆلیژ دیاریەکە، کۆلیژەکە ژیانت لەسەر دیاریەکە، بەڵام قوتابیان و خوێندکارانی ئێمە پێویستە بە تەواو ئارامی بە تەواو خۆ ئامادەکردنێکی باشەوە بتوانن بچنە قۆناخەکەەوە خۆ بتوانن بچنە خوێندنەوە پلانەکەی خۆیان جێبەجێکەن بە دڵنیایەوە توانن سەرکەوتوو بن. هەموو پلانێک هەموو پلانێک ئەگەر تۆ دای بنێت پێداچوون پێداچوونەوە بکەی بە پلانەکەی خۆتا بە دڵنیایەوە سەرکەوتووە بی، بەڵام تۆ ئەگەر ئێستا پێداچوونەوە نەکرد بە دڵنیایەوە ناتوانێت بەسەر تا ئەڕوا. ئەمە بکەمە کۆتا پرسیار بە کورتی جوابمان بیتەوە. ئێستا وەرز وەرزی سەیران و بەهار و گەڕان و خۆشیە، ڕەنگە هەندێک خێزان حەز بکەن بچنە دەرەوە بەهۆی وەرزەکەوە، بەڵام تا چەندێک گرنگە ئێمە ئەوە لەبەرچاو بگرین، بۆ نمونە ئەم خوێندکارەمان تاقیکردنەوەی هەیە، ئەمە دوا بخەین بۆ ساڵێکی تر، بۆ کاتێکی تر، لە دەرفەتێکی ترا بۆی کە خوێندکارەکەمان بتوانێ کۆششێکی باش بکا و ئێمە ئەو ژینگەی لێ تێک نەین بەهۆی سەیران و گەڕانەوە. بەدەخەوە وەڵاهی لەگەڵ ڕێزم بۆ هاوڵاتیان هی ئێمە وەزانن کە ئەم ساڵ لە بەهارەکەی بەهار و نەورۆزی ئێمە ڕەمەزان بووە نەیتوانیوە بچێتە دەرەوە. باوەڕتان هەبێ دایک و باوک تەلەفۆنی بۆ کردوین ئەڵێ مامۆستا ئەمانەیە بچینە دەرەوە قوتابەکەش لەگەڵ خۆمان کە کە بەیانی تاقیکردنەوەی هەیە بەخۆ مامۆستا خۆت دەزانی نەچوینە دەرەوە یعنی چی؟ ئەگەر تۆ نەچیتە دەرەوە چییە بێ؟ ڕاستە ڕاستە چوونە دەرەوە باشە کاریگەرێکی دەرونی باشی، بەڵام تۆ پێویستە پێویستە بەشتی ترە. قوتابیشمان هەیە پێمان ئەڵێ مامۆستا ڕێگەم پێ نایەن لە ماڵەوە بمێنمەوانێ، هەر داواکەن هەموو جمعە و پێنجشەممە، بەدەر لە جمعە و پێنجشەممان ئێستا خەڵکی فێر بووە لە ڕۆژانی تیشا چێتە دەرەوە. بۆیە بەداخەوە یعنی ڕاستە جەوەکە ئەم ساڵ جەوێکی خۆشە لە بەوەی باران زۆرە، هەتا ئێستش بەهارەکەمان بە تەڕی هەیە، بەڵام کاریگەری تۆ بتەوێ قوتابیەکە ئەوە گرنگترە قوتابیەکانمان سەرکەوتوو بن، خوێندکارەکانمان سەرکەوتوو بن. بۆیە پێویستە خێزانەکان دایک و باوکەکان تکایە ئەو بابەتە توانی قەرەبووی بکەیتەوە، بەڵام خوێندنەکە لەوەچێ نەتوانێ قەرەبووی بکاتەوە. بۆیە چوونە دەرەوە و سەیران و گەشت قەرەبووە کرێتەوە، بەڵام خوێندنەکە قەرەبوو ناکرێتەوە. ئومێد دەکەم هەموو لایەک سەرکەوتوو بن. سپاستانەکەم دەستی هەموو لایەک خۆش. سپاس بۆ بەڕێز ئالان عەلی توێژەری کۆمەڵایەتی کە ڕاستەوخۆ لە شاری هەولێرەوە لەگەڵمانا بوو. سپاس بۆ زانیاریەکانمان.